بەخێوکردنی باڵندە و پەلەوەر و ماسی و پشیلا لە ئێستا بە شێوەیەکی بەربڵاو لە هەرێمی کوردستان زیادی کردووە و هاوڵاتیان وەک خولیایەک بەخێویان دەکەن. لێرە ئاژەڵ و باڵندە بەعام بەردەستە، بابەتی ماسی، ئاژەڵ، باڵندە، پشیلا. تەنها مامەڵە بە سەگ ناکەین، کرێنی فرۆشتنی سەگ ناکەین. لە پشیلەوە بگرێتە شێر و پڵنگ و فاد و هەمووی معامەلەی پێ دەکەین، بە سەگمان نیە لێرە. ئەوان هەمووی بابەتی ماسی، زیاتر لە 70 جۆر ماسی لە کنەم بەردەستە. بابەتی ماسیەکانش دەکرێتە دوو لە قەوە، دەبتە دوو بەشی جیاواز، بابەتی نەباتیمان هەیە و بابەتی گۆشتخۆرمان هەیە. بابەتە نەباتیەکان ئەو لێرانەوە دیارەوە تا ئەو خەتە شینی، ئەوانە هەمووی بابەتی نەباتیە، جیاخۆرە، بەیەکەوە دەگونجێتن، ژیانکردن لەگەڵ یەک ئاساییە. بەس بابەتە گۆشتخۆرەکان ئەوانش عائلەشی زوانە و ژیانکردن لەگەڵ یەکتری دەبێت. ئەگەر بێت و گۆشتخۆرەکان تێکەڵی ناو نەباتیانە بکرێن، نەباتیەکان دەبنە قوربانی لەو بینی. زۆری پشیلا زیاترەوەی خواستی لەسەر بین لە ناو کوردواری خۆمان لە هەرێم با بڵێن سکۆتشی بەریتانیە تو قەدیفەیە، ئەویش سکۆتشی بەریتانیش شش حەفت نەوعەکی هەیە، فۆڵدە، دەبڵ فۆڵدە، میکسە، ستریکە، ئەوان هەمووی نەوعیاتی تی مەسەل بە شێوازی تووکەکەی و شکلی و سەر و کەلەی و جێچکەی و کلچی و دەست و لاقی هەمووی سعر دەگۆڕێتە، نەوعیاتی دەگۆڕێتە. ماوەی چەند ساڵێکە گرنگی دان بە بەخێوکردنی باڵندە و ماسی و ئاژەڵی ماڵی بۆتە خولیە و خواستی زۆری هاوڵاتیانی لەسەرە. زۆرەکانی باڵندە، وڵای باڵندەشم زۆرە، یعنی هەرچی بابەتەشی باڵندە و باڵدارە لە کنەمەوە جودی هەیە. کۆکتێلە، غەندورەیە، تەیرۆلحوبە، کاسکۆیە، بەبەغای قسەکەرە کاسکۆ، ماکاوە، ماکاوە کە وڵای لەو درۆژێ فرۆشتم نەما. بابەتی بە باڵندەش هەموو زۆرەکمان هەیە. زیاتر لە هەموو چینەکەوە سەردانی من دەکات، لە هەموو چینەکەوە. چکە لێرانە من شتەکەم تایبەت نەکردیە بە ماسی یان تایبەتم نەکردیە بە پشیلە، هەموو چینەک سەردانی ئێرە دەکاتم. کچان زۆر دێن لە بۆ پشیلەی، مەسەلەن گەند زۆر حەزی لێ تەیر و باڵندە بەخێوکردنە، گەند زۆر ماسی. زیاتر تەمەنی 25 ساڵ بەرەو سەرش لە بۆ ماسی دێتم. بەهۆی زۆری خواست لەسەریان لە هەرێمی کوردستان چەندین شوێنی کڕینی و فرۆشتنی ئاژەڵی ماڵی و باڵندە و ماسی هەیە کە نرخەکان بە پێی زۆر و ڕەچەڵەکیان دەگۆڕێت. شوان شێرزاد، گەلی کوردستان، هەولێر.